كونيتشوا منسان اوريوا انوكاتا سلوزان ليفي تاورا من انوكاتا لفيديو كنيو بابدي كنيو الى كانالي كورد انيمي دواي ماويكي زور داكاريمو لاتان بالي لو يسا زور بدان بلين كاكا امت ماويكي زور زور ديانيم وازم مانجا كشتيا كبير والله نازم ادري باسم سيري كيب كب دواي فيديو كا كردم ويش بيش يانج مامو لسر اوي كونان بو كنهانيت نهينوشتن باسكر كا بيش بليكاني خون بو اگه سیر نکردو فانی کنانی او هر سب و سیر ویدیو کب که دوائی ویدیو کم بلام کردو تو پیش مانگه بو بالا میتر دوائی او والای کشه زور زورم دروس بو که تنالت نمه دوائی بزوریش بیم خطو او فیسبوک امشتانه بکم لراستی جا چی نبو حسان ازم چون بسی هم کشه یکم که توش بو والا هزاشتن توش بو هر نزم نکیو بسی کم بس سپاس بخواه اصلا توانیم بسر همو کشانه زال بین و طوای بکین و امروش هین ویدیوی که تر دروس دکین لی ویدیوی امروی بابتی که زور جیاوازه بسکم اویش اویه که بسی فیل باسترین و چونالی چختی ترین کسایتی کنی نو جیهانی انیمی اکن که او کسایتی هنن هموشتی اکن بایی بگن به احمد جکانی خواهن فیل اکن نازم هموشتی اکن بز بایی بگن به احمد جکانی خواهن و ویتر او کسایتی هنش تقریبا همو انیمی اکه هی براستی برام لحن انیمی رولی که باشیان هیو لحن انیمی رولی خراب ویسا من هر تو گیتان بیپشاندم لو کسایتی هنی که باستی اکن برام پیشو اگر هتا او گویسا سبسکرایبی کانال اگو نکردو و اتویت همون زنیا رو دارو بردر باری انیمی و ببینی او هر ایسا سبسکرایبی کانال اگو مام که سیری کی امیو نیفین که که لسای حفتای اوانی که سیری ویدیو که نکن اما با چونالی لوتیو ام کانال دروز به هتا او که امروژی امروان یا خودوی نگه فرقی نیه که که امیم لو که دو هتا او گسا لسای حفتای او کسانی که سیری ویدیو که نگردو حفته حوته نازم چنه بطاوتی بس المهم لحفته کنه سیری ویدیو کنه کنو وادا سبسکرایب نکن که که با سبسکرایب نکن خوی چلی اکم نویتو هیچ کات نکوشو ایوه زنیاری بلاو کنو که که با خود کاتی خوش بسر یاشتی کومیدی بلاو کنو ایتر با خود سبسکرایب کنو با ویدیو کن بزوی پیاد بکن باشه باشه باوکی باوکو کسایتی جماره ده که بس یکی نویش کاکا بس فهم را اب که تو کته فیلو درسنه ما کاکا نیکه ما همون فعلی که فعل نما تعقینه کاتو لعزمان و رجع عجز و لنازم کیو و همون شو نگو خوی که بنو بینا و شده شد نما نیدزید بس او شده ما که خوی بتما بیدزه ایتو خود انسی انیمی که کن بزنن خوی انیمی که تایبتی ماجیک کایتو اگر حسنان جو باید وان سیری بکن علمی با منیش بیم باش بکا لی ویدیو ده کسایتی و ده چوختی ترین و فیل باسترین کسایتی ها لناو جیهانی اهمیه باسی بکنم و شرط نیه کسی که فیل باز و چوختی بیه کسی بیه که رقمان لی بیه خود کسایتی که خرابیه بلکو لوی وکو هم کس با دیکای توکی تر کسایتی که خوشویست و باش بیه بلا مثلا کسایتی خراب بلین کسایتی شماره نو لناو ام لیسته ده اویش کسایتی اگر لناو انیمی هنتر اکس هنتر که باسی چوختیتی فیل بازی امشتانه که این معقول نیه نوی ام کسایتی نه اویش هیسوکه اکه هیسوکش کسایتی که این سپول کنیان نه قینا که دی سپول نکی حزنگم که در ویدیو کنده که ده که پیشتر نمود و سپول اکم لپرک سپول یکی دیخم نه سپول نکیم کیسو کاش بو کوم امین وکا که هنه فعلوشی کله نو انیمه که او فیل کردو امشتانه ور وهت زویج چختی همشتی که بو یک بکت به امان زکانی خو ر امان جی سو کا چی اصل هر اصل نش ثانی امان زکانی چی تا او پس او تواوتی جګه لو یک بت ما برنکاری گون بیت او کده که به سره به والله نه لم فعلی زو سیش چاوره بیت او کی که به سره بیت او کو سی برام بری شرقی جاور او کسش به دیت بره تو اخت خواه اما سولی چی بو همی مغز دیت برن بس هی سو که کسای دیه که زمان چختی و هموشتی اگر بو بگر بو امان جانی که ایمه یشتن از این چیه اوه هی سو که اوه چختیتی اوه فیل باز دی بابسی نستر کسای دی شماره هشت بس اوه دبو نو
کەسایەتی ژمارە هەش کە باسێکی نەویش کەسایەتێک لە ناو ئەنیمی ناروتۆ، ئەویش کابوتۆ. ناروتۆ کابوتۆ، وەڵای ناوەکان ژیان زۆڕێکە. ئەمیم کابوتۆ کەسایەتی بووکە لە پشتەوە بەڕاستی ئەو هەموو فعلەی کرد و ئەو هەموو خەڵکەی هێنایەوەەوە ژیان و ئەمشانە. کاکە کەس نەڵێ وە سپۆیلی ناروتۆ کردو ئەمشانە، یە کەسێکم بۆ بێن ئەمە نەزانێ، وڵای نازم فانی ناروتۆ ئەو نە باسییان کردووە. باوەڕکە هەر کەس ئەنیمی ناروتۆ بینی بە ئێستا چیرۆکەکی بە تەواڵی دەبەرە. ئێستا من خۆم شەخسیەن ئەنیمی ناروتۆم تەواو نەکردووە، ئەوە لە نیوایە بووم بە سواز مێنە. بەس کاکە وڵای ئێستا لێم پرسە چی لە شەڕی نینجاە ڕوویدا؟ ئەوەی چوارم فوست نادام چەنم وڵا چوارم بوو، ئێستا هەرم یەزانم چی ڕوویداوە چی ڕووی نەداوە. بەس ئەلمین کاکە کابوو تۆ کەسایەتی بوو کە فێڵ باز بوو بۆ توختی ئاوا لە پشتەوە ئەو ئەوم کەسایەتی هێنە ژیان و هیچ چۆنڵ لە پشتی پەردەکانەوە بۆ ئەوم فعلەیەکە. ڕاستیمیش پێم باز بوو کە ناوی لێش بێنم لە ڤیدیۆیە. کەسایەتی ژمارە حەوت کە لەم ڤیدیۆیە باسی یەکەم، ئەویش کەسایەتی ڕۆد ڕێس، ئەویش لە ناو ئەنیمی ئەتاک ئۆن تایتان. کاکە ئەم کەسایەتیە لە سیزنی سەیە دەرکەوت. بەس کاکە ئەم کەسایەتیە فێڵبازە، بەتەمە بوو هیستۆریات بۆ مەسلحەتی خۆی بەکاربێنێت و هەروەها ئیتر نازانم وەڵای ئەمیش هەزار کەسی بە کوشتیشدا هەر بەبوونی ئەو فێڵ و تەڵاکە کارەیە کە کردی و نهێنی مرۆڤایەتی و ئەمشانی ئەشاردەوە لە خیریا بوو بە ئەرێ بۆ سێبان پاسپۆی نەکەم سپۆی ناکەم نازانم بەس چۆنەڵی سپۆی تێکەڵ بە من بووە. هەنێک جار لە دەم دەرجە سپۆی دەکەم، بەس سپۆی ناکەم خۆمەگرم. هیرۆت ڕێس کەسایەتی بوو کە بەڕاستی زۆر فێڵ باز بوو، بەڕاستی بەڕای من و ویستی هیچ فێڵ لە هیستۆریا بکات و وای لێ بکات کە زەبلاحەکە ببات. بەڕاستی من خۆم ئەو کەسایەتی ڕقتنیام هێبوو، هەر باش بوو، خۆشی بازی تاوانەکانی دابهێن خۆتە وازی لێبێنی. زۆر درێژەی لەسەر نەهێشت کات. کەسایەتی ژمارە شەش لەم لیستەدا کە ئێستا باسی دەکەم، ئەویش کەسایەتی لە ناو ئەنیمی کۆرۆ کۆنۆ باسکتدا بوو، هانامیە یان هامانیە، فەرقی نییە هەر کامێکی بێ. بەڕاستی کەسایەتی بکە من خۆم زۆرم ڕق لێ و نازم هەر بەتەمە و بە شەڕە شەق و شەڕە لەقەت تێگەیشت و کاکەمە بە باسکت تێنەگەیشت بوو. ئەم هیم بەتەمە و بە هەرچی فێڵ و شت هەیە ئەو یاریەت بێتەوە. نازم زۆر سەیر و هەرەویت بەتەمە و هەرچی فێڵ و شت هەیە پیکە بەس بۆ ئەوی یاریەکەت باتەوە، نەک بە چۆنڵی هێزی خۆیان بیبنەوە یاخود بە توانە وشتی خۆیان بیبێنەوە، بەڵکو بەس بەفێڵ و تەلەکە کاری. بەڕاستی من خۆم ڕقی نیام لەو کەسایەتی بکات کە ئەو ئەنیمی کۆرۆ کۆنۆ باسکتم بینی، بەڵام هەر باش بوو لێیان بردەوە. کەسایەتی ژمارە پێنج، ئێستا کەسایەتی زەخمەکان، یعنی ئەم پێنج کەسایەتی کە باسم ئەوانش زەخم بوون بۆ چوختیەتی فێڵ کاری ئەمشانە، بەس ئەم پێنجەی یەکەم زۆر زۆر ئەمانە چۆنەڵی پلەی چوختیەتی فێڵبازیان تێپەڕانەوە کە ئەمانە لە پلەیەکی ئەفسانەیە. ئەرمیم کەسایەتی ژمارە پێنج هیۆدۆ، هیۆدۆ لە ناو ئەنیمی کایجی. ئەگەر نازانم بەکاموەمە پیرەمێردە بوو کە هەموو شتەکان لە ژێرسەی ئەوە بوو، هەرچی چۆنڵی جیهانە تاریکەکەی کایجی هەیە لە ژێر دەستی ئەمە بووکە ئەمە هەر فشەی بە هەموو شتی ها و کایجی چ فێڵی دەکات کەچی ئەو پێخۆشحاڵم بە ناسینی کایجی. کاکەگەن وڵای وای یەکایجی کەکی تر نازان. بەڕاستی من پێشبینیم ناکە کە ئەو کەسایەتی ئەو نە زیرەک بێت و ئەوە فێڵباز بێت کە لە کایجی فێڵبازتر دەرچوو و هەروە زۆر فێڵ و حەزی بەشتی نەفسی و ئازاردانی مرۆڤ تەعزی و ئەم شتانە بوو ئەو کابرایە. بەڵام کەسایەتیەکە بەڕاستی زۆر چوختی فێڵباز بوو کە بە فشە نەگەیشت و بەو پلەی کە خۆی تێهەتی. بەڕاستی من سەرسام بۆ ئەو کەسایەتیە. بەڕاستی اینجا بابین ئێستا کەسایەتی ژمارە چوار، کەسایەتیەک لە ناو ئەنیمی وان پیسدە، ئەمیش مارشال دی تیچ. زۆر کەسان کە ئەم زۆریان ڕق لەم کەسایەتیە، بەس ناکاکە وڵای ڕاستە هینی شیکوش، بەس کاکە ئەم کەسایەتیە زیرەکە کاکە بێدانی کاوی. بڕاستی ئەم کەسایەتێکی زۆر زیرەکە و زۆر بەهێزە و زۆر چوختی و زۆر فێڵبازی چەوکە. بەڕاستی چەندێک لە ناو چۆنەڵی جەماعەتەکەی وایت بیردا خۆی شارد بۆی و هەتاوەکو خۆی بەهێزکات و میوەیەکی شەیتانی بەدەست بێنێت کە برادێکی خۆی کوشە لەبەرەوە. ئەلمهم بەس بەڕاستی ئەوە زۆر کەسایەتیەکی خەتەر و فێڵباز و چوختییە.
که طبعا فعلی تریشی زور کردوه، بس من بکورتی باسیکم و هر وقت سایتگان تریش که پیشتر باسم کردوه و پاشتری باسیان اکم اما فعلی زوریان کردوه طبعا بس من خوام ناتم یکا پیگی فعلکانه بشمارو مگینا ویدیو که دو اونه تریشتر پیتو تی اکن بیترالم بکورتی و بخورتی باسیکم چون که خوشتن لوی زور بی انیم یکن تن بینی بیتو بزنند که امانه کین و کین کسایتی دو اتر که بس یک ما یوش کسایتی اگر نه انیمی بلیچ ها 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 زنید او تا زنید زنید ازم که زنید ازم که زنید طبعا یسا زنید یعنی که کات نه انیمی بلیچ یعنی مرگل کسایتی چختی فیل بازا یک سای یکم نه و که بمیشک من هی آیز که ام آیز نه که که اسا ام کات که من ویدیوی اکم اما پلانی آیز نه که که بشکل پلانی که آیز المهم كاك ام كساتيه ام نفيل باز ام نفيل باز ام نتشختي انا بيتو كاك بس ام تو كساتي بيش ام نبي وات كساتي جمال دوش ماريك نبو عايزين يا كمو ببي منازع وات ببي ركابر وامشتان عايزين براس كساتي سو خطر لنا انمي بليتش ارهاب حظ او انمي بوسينا بليتش خويس لا خيب مصر شوني قینا وزلی بین المهم بابسین سر کسایتی جمار دو او کسایتی که لصه هزاری او کسایتی که سیری انیمی دیت نوتی هن کردو اره لصه هزاری لاخی بوزی والله خوشم نازم تو وزلی بین المهم زور به او کسایتی که سیری انیمی دیت نوتی هن کردو رقی هن ری ناکم بسی لایت ناکم بسی ایلیش ناکم بسی میساش ناکم بس نیر نیر کاکن نیر باش کاکا هر چند سرکش دانی پیانه و تی نیر پلیک ل لایت برنا لایت ال زیرکترو و تقریبا ل اسی لایت نیر بالا میتر کاکا زورو من بطول من یکا که اوروتاوی که رویتا و ایت خود ازان چی بوله انیمه که بایمش سپوی نگه بلام نیر کسایتی اگو که زور چختی و فیل باز و که بینی من چون لایتی بولای خوی و رای کشو توانی که قینا باس پوین دکم امی براسی همیش کسایتی اگی اره میشه دو دقیقه رو هم قینا باس پوین دکم هر پاسی مگو تو بترم هرائی بو چیه باشه که تو پاسی نیم خوم لگل خوم اخسانم المهم با کورتی با پختی اوش کسایتی که زور فیل باز بو و هر واز زور چختی بو یسته اشه این استر کسایتی جماره یک فیل باز ترین و چختی ترین کسایتی که خوم شخصی ان حتا و کوستر لنو همو انیمی اکا بینی بیدم که من زیری زور انیمی پردو بالم حتا و کوستر با قدر او کسا چختی نبینیو با قدر او کسا فیل باز نبینیو با قدر او کسا زیرک نبینیو او کسا خوی پالوانی نو انیمی اکا که باور نکم زور بتر او انیمی تا میبینم بلام توکچی تو لناو انیمی وان اوت او یو انیمی نه بینیو ازان شی هر سال دیو تا خو با پلپسو با انیمی سلر به با انیمی کلاود به هر چی می بسید یگو به کا کنه زن د پیو سری انیمی یکی ل تلویزیون به ل عزما به لناو هر زاب له هر فیو به چو سری انیمی وان اوت که هر اسا و زور بدا خو کم انیمه الالقی بسوچوار بس بیانجا وستاوه من خوم شخصی نستم و منگاکه اخوینمو لچابتری وستاکانم و امنم نمو طوایو کم که براسی اما بیحل انیمه که و او توکچی توایه حتی او باسی بکم ناتوانم که باسی همو فیلو طلاق بازی و امشتانی بکم که براسی زور زور سنوری بزنو که اما هر بجدی بیحل لچابتری فیال کردم امشتانه که براسی سرسامون بی براسی خوم شخصیت و بله هاوران لیره دادین کتایی ویدیو که امرو هیوه دارم په ویدیو که دام بطلو بید اگه ویدیو که دام بطلو بید اول لایکی ویدیو که لپی مکنه که بلتشتن نبو او دیس لایک بگن و هر و ها هاول بلن که این ویدیو بگن چل بو پنجا لایک که براسی او کاتی که من لیره نبوم گشتیم به 500 سابسکرایب راستی زود خوشم کاده که گرم و او کاده که من روشتم لم یوتیوب هم شتانه 478 سابسکرایب او کاده برام که هاتی هات ما ماشا الله گینتو بودم به 568 که نزم بطاوتی بلام زود سپاس دانکم براستی من زود خوشم با و هیوه دارم که بمزوانم کنیم به 1000 سابسکرایبیش
که براسی و رقمی که قیاسیه بید و ایتر ببین به یکم کانالی انمی که بگد به 1000 سابسکرایب وار و اتوان رای خوشتان لکومنت ها بنوسن اره منو مودیان نه نزانم المهم دوباره کنو اگر اتوان رای خوشتان لکومنت شا بنوسن و ام ویدیوش لای هورکاتا شیب کن حتی اوکو ویدیو اکی دیرو بابت اکی دیر جانه.